باس لە خوێندنی پیشەیی دەکەین لە هەرێمی کوردستاندەوە هۆکار چیە بە تایبەتتر لەم ساڵانەی دواییدا کە خوێندنی پیشەیی گرنگی زۆری پێنەدراوە هەنگاوی باشی نەناوە گرفتەکانی بەردەم پێشکەوتنی خوێندنی پیشەیی چین یاخود با بڵێین کاریگەری خوێندنی پیشەیی لەسەر کۆمەڵگە چی دەبێت و هەنگاوەکانیش بۆ بەرەو پێشبردنی خوێندنی پیشەیی چی دەبن تایبەت بەم بابەتە مامۆستا محەممەد ئەبوبەکر نووسەر و بەڕێوبەری ئامادەیی پیشەیی زانستی کۆمپیوتەر ڕاستەوخۆ لە ستۆدیۆی بەیانی کوردستان نیوز میوانە مامۆستا سپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان بەخێراتی بەڵێ لە ئێستادا خوێندنی پیشەیی لە خوێندنگەکانی هەرێمی کوردستاندا چۆنە دەکرێت بڵێ بە بەراورد بە ساڵانی ڕابردوو هەنگاوەکانی یاخود هەنگاوی باشتری نەناوە؟ بە پێچەوانەوە خوێندنی پیشەیی بەڕاستی زۆر بەرەو دواوە ڕۆیشتووە جا من حەزەکەم پێشی باسی وکەم باسی مێژی خوێندنی پیشەیی کەم چۆنە یەکەم خوێندنی پیشەی کە لە عێراق دروست بوو ساڵی 1970 بوو کە ئەمە ئەگەڕێتەوە لە کات یانی لەو زەمەنە کە ئەمان خوێندنی پیشەیان کردێتەوە لە بەغا یەکەم خوێندنگا کراوەتەوە کە 44 خوێندکاری تیا بووە پاشان لە ساڵی 1932 خوێندنگای کە کرایەوە بە ناوی هەر پیشەییەوە الفنون التطبیقیان پێوت کە ئەمە تایبەت بوو بە کچان 55 خوێندکاری هەبوو ئەمە مەسەن درومانیە کرد پەروەردەی مناڵ ئەمە بەشەکانی بەو شێوە بوون پاشان لە ساڵی 1924 دوو خوێندنگای پیشەی کە کراوێکیان لە کەرکوک بوو ئەویکیان لە موسڵ بوو ئەمە بە نسبەت عێراقەوە بەنسبەت هەرێمی کوردستانەوە یەکەم خوێندنی پیشەیی کە دروست بوو لە ساڵی 1954 بوو ئامادەیی پیشەسازی سلێمانی کوڕان بوو کە تاوەکو ئێستا بەردەوامە پاشان لە ساڵی 1950 ئامادەی کشتوکاڵی بەکرەجۆ کراوە هەتا ئێساکو بەردەوامە دواتر لە ساڵی 1970 خوێن ئامادەیە بەڵێنینەکان کرایەوە بازرگانەکان کرایەوە کە ئەمەش هەر عیدی خوێنی پیشەیە. بەگشتی خوێندنی پیشەیی لە کوردستانە لە چوار بەش پێکهاتووە، پیشەسازیمان هەیە، گەشت و گوزارمان هەیە و هەروەها مەسەن بڵین بازرگانیمان هەیە کە ئەمانە بەشەکانین لەگەڵ مەسەن پیشەسازیمان هەیە وەکو باسم کرد لەگەڵ مەسەن بازرگانی ئەوەی شێکە لەو بەشانی کە هەر عیدی پیشەساز مەسەن پیشەسازەکانن زایدن گەشت و گوزاریش کە ئەمە هەر بەشێکی کەیە لە ئەمانە بە شێوەیەکی گشتی سەر بە خوێندنی پیشەیەکانن بەڵام لە عێراق پێنج بەشمان هەیە مەسەن بەشێک هەیە کە پێڵن بەشی تەکنەلۆژیای زانیاری کە ئەمە و هەروە هونەرە جوانەکان ئەوانیش هەر عیدی چین عیدی خوێندنی پیشەین ئەمە وەکو بەشەکانی اینجا ئەم بەشانە هەرێکە و بەشی تایبەتی کەی لێ بێتەوە بۆ نمونە کە تۆڵەی مەسن ئامادی پیشەسازی پیشەسازی چەند بەشێکی لێمە میکانیکە داتاشیە هەواسازیە بەشی کارەبای ئەمە بەشەکانێتی بە هەمان شێوە بەشەکانی کەش لە کۆمەڵێ بەش پێکهاتووە. ئەمە وەکو مێژوویەک کە لەسەر خوێندنی پیشەیی کە هەبووە لە عێراق و لە کوردستانا. بەڵێ مامۆستا دیارە ئەم بەشانەی کە لە خوێندنی پیشەییدایە هەمووی با بڵێین بۆ کۆمەڵگە دەکرێت خزمەتێکی باشیان هەبێت. هۆکار چییە کە تا ئێستا لە هەرێمی کوردستاندا وەکو بەڕێزیشتان باسی لێوە دەکەن هەنگاوی بەرەو دواوەی ناوە لە بریەوەی هەنگاوی بەرەو پێشی هەبێت. بەڵێ تۆ ئەگەر هەر بگەڕێیتەوە بۆ ئێمە چوستری کە یانی زوربەی ئەو وڵاتە پێشکەوتووەکان وەکو یابان وەکو ئەوروپا وەکو ئوسترالیا وەکو ئەمریکا بە خوێنی پیشەیی پێشکەوتون ئەنی هەج وڵاتێک گرنگی بە خوێنی پیشەیە ئەو بزانە ئەو وڵاتە وڵاتێکی بەهێزە مەسەن هیچ وڵاتێک ئێستا هەموو وڵاتانی دنیا تەماشای کە زۆرترین خوێنکار ئەچێتە خوێندنی پیشەیی بەڵام بەداخەوە لای ئێمە کەمترین خوێنکار ئەچێتە خوێندنی پیشەیی ئەمیش کۆمەڵی هۆکاری خۆی هەیە یەکێ لەو هۆکارانی کە هەیە مەسەن بڵین بڵین ئەو مەنهەجی کە هەیە مەنهەجێکی کۆنە مەنهەجێکە کە بەڕاستی دانرا ئێستا بۆ نمونە بەشمان هەیە وەکو بەشی کارەبا بڕواکە یعنی ئەو سیستەمی کە تیاتینی تەلەڤزیۆنی حەفە قەدەمە خوێنن تۆ ئەبێت دایمی خوا گۆڕانکاری کەی لە مەنهەجەکانە مەنهەجێکە کە لەو بەشە گرنگانی کە ئەبێت تۆ گۆڕانکاری تیا بکەی دوای بەشی کە کە زۆر زۆر گرنگە یانی پلان ئێمە پلانمان نییە بۆ نمونە ئێمە بازاری کار چەنی پێویستە بۆ دە ساڵیکە ئێمە چیمان پێویستە بۆ بازار بۆی بۆی ئەو ینی بۆی بەشێ بکەینەوە کە تایبەت بە لەوە اینجا ئەو بەشانی کە لای ئێمەشن بەشەکان زۆر کەمن مەسەن بۆ نمونە ئێمە دە بەشمانێ بۆ نمونە وڵاتێکی هەر عێراق پ بەشی هەیە پ بەشی بەس پیشەی هەیە وڵاتێکی وەکو دراوسەکان زیاتر لە 150 بەشیان هەیە و ڕۆژ بە ڕۆژ ئەم بەشانە دەکرێتەوە بەپی پێداویستی بازار بەڵام لای ئێمە ئەو بەشانی کە هەیە کەمن مەسەن بڵین دە بەش لە کوردستانە کەمن ئێمە بێ پلان دانی بە پێی پلان بزانین دە ساڵی کە ئێمە چیمان پێویستە بۆی ئەوە بکەین اینجا دوای خەلەلێکی کە لەو خەلالێن کە ئێمە هەمانە بەڕاستی دابەشکردنی بەشەوانەکانە یعنی تۆ ناکرێ مەسەن بڵین بۆ نمونە دەرسێکمانەیە پێڵەن دەرسی کرداری 14 بەشەوانی داناوە بۆ بەشی داتاشی یان میکانیک بە هەمان شێوە 14 بەشەوانی داناوە بۆ بەشی کۆمپیوتەر کە ئەمە جیاوازە لەو تۆ بێ هەر یەکە و تایبەتمەندی خۆی بێتێن وەروها بەشی مەسەن زانستەکانیش بە هەمان شێوە بۆ نە زانستی کۆمپیوتەر. هەموو خۆم بەشداریم کردو لە دانانە پێویستی بە دوو هەفتێ مەسەن بە دوو وانەیە لە هەفتەیەکە مەسەن چوار بە شەوانیان دانا وەکو زانستەکانی میکانیک و بەشەکانی کەیتر ئەمە یەکێکە لەو بەشان جا دوای خاڵێکی کە زۆر زۆر گرنگە ئێمە وەخت خۆی هەوڵمانە کە وەرشەیە بکەینەوە مەسەن هەر ئامادیکی پیشەی خۆ من خۆم وەخت خۆی و پێشنیازم بەرز کردەوە بۆ بەڕێوەبەرایەتی پەروەردە لێ و بۆ بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی سلێمانی بەڵام بەداخەوە ڕازی نەبوون لەسەرەوە بۆی ئێمە ئەو خوێندکارانە هەوڵ بین بەرهەمێکیان هەبێ ینی بەرهەم کە تۆ ینی بتوانێت کە تۆ وەرشەیە بکاتەوە ئەم وەرشەیە هەم مەسەن بۆ نمونە لە بواری کۆمپیوتەرە بتوانێت هەرچی شتێک پەیوەندی بە کۆمپیوتەر و بوارەکانی کێ ئەوان بیکەن بە سعرێکی کەمتر لەگەڵ بازارە تەنسیقەن من بیرمی وەختی خۆی ساڵی 2014 بۆ 15 کە تازە ئەو ئامادی پیشەسازی پیشەی زانستی کۆمپیوتەر دامەزرا ئێمە بەشی کامێری چاودێریمان دانا ئەم بەشی کامێری چاودێری هەنگاوێکی زۆر گرنگ بوو لەوەر ئێمە خۆمان سەربەخۆمان دانان بە بێەوەی کە لە پرۆگرامی خوێندنەکانمان هەبوو کۆمەڵە خوێندکارمان واکرد هەتاوەکو ئێستا مەسەن توانیان هەم فێری پیشەکە بن مەسن کامێریان دانا بۆ مەکتەبەکان بۆ دەرەوە ینی تەنسیقێکی تەواو کە ئەو ئەنجا هەم خوێندکارەکان پێیان خۆش و خۆزانی کە ئیشی عملی زیاتر کە ئیشکەن بە کردداری زۆریان پێخۆشە ئەچوونە دەرەوە وام لێ ئەم خوێندکارانە وردە وردە لەگەڵ بازارە پەیوەندییان دروست کرد کەواتە ئێمە زۆر گرنگە تۆ ینی وەرشەیەک دەبێ ئەم وەرشەش لەسەر ئەساسیەوەی کە پەیوەندی لەگەڵ بازارە دروستکە ینی بۆی بەرهەمیان هەبێت کە بەرهەمیان هەبوو بەرەو پێشەوە ئەڕات ینی دوای ئەو کردنی ئامادەی پیشەکان بە پێ ساڵ بە هەمان شێ وەختی خۆی پرۆپۆزەلێکمان تەقدیم کرد بۆ وەزارەتی پەروەردە و هەرمەها وەزارەتی خوێندنی باڵا کە ئامادەی پیشەکان هەمان بن بە پێ ساڵ. ئەوە بوو ڕەزامەندیان وا بەڵام بەداخەوە لە سلێمانی ئەوە نەکران جا ئەو پرۆپۆزەڵی ئێمە زۆر گرنگ بوو لە چاو پەیمانگاکانی کەشا بۆ چونکە ئەو پەیمانگای ئێمە دوو بڕوانامەی ئەیە کە ئەمە نەکرابوو تاوەکو ئێستا تەبعەن ئەمە پاش چەندین کۆبوونەوە کە لەگەڵ وەزارەتی پەروەردە و وەزارەتی خوێندنی باڵا کرا شارێکیان عایدی وەزارەتی پەروەردە بوو ئەوەیکیان عایدی وەزارەتی خوێندنی باڵا بوو یانی ئەو دبلۆمەی کە یا دبلۆمێ بوو سەر بە خوێندنی مەسەن وەزارەتی پەروەردە بوو ئەمەش هەر نەکرا بەڕاستی ئێمە حتا هەموو مفرەداتی مەنهەجەکانمان دانە دەیان کۆبوونەوەمان کرد لە وەزارەتی پەروەردە وەزارەتی خوێندنی باڵا کە ئەمەیەکی بوو لەو پرۆژانەی کە بەڕاستی ئەگەر بکرایە گۆڕانکاری باشی تیاکرا تانەت بیرمێ مامۆستا کامەران فواد ئەحمەد مەسولی quality control ی زانکۆی پۆلەتەکنیکەکان بوو لە هەولێر ئەوتی ئەم پرۆژەی لەگەڵ هەموو سەرۆکی زانکۆکانی عێراق باسم کردو وتیانە ئێمەش وای لێکەین یعنی لێرە ئێمە کە پرۆژەیەکیش تەقدیمەکەین هاوکاربانی. هۆکار چییە ئەم پێشنیارانە ئەم پرۆژانەی کە خراوەتە بەردەم لایەنی پەیوەندیدار کاری لەسەر نەکراوە بۆ کاری لەسەر نەکرا؟ خۆی دوو هۆکار هەیە هۆکارێکیان هی خۆمانە لە ناو سلیمانیا بەڕاستی جاری وایە تۆ ئەمرەکەش دەرەچێت لێرە هاوکارت نی بۆت ناکەن بەڕاستی هۆکاری کەشیان لە وەزارەت بە تایبەتی مەنهەجەکان زۆر بە خاویڕە بۆ پیشەیی ئێستا تۆ من وەختی خۆی بیریمە کە سا بەشی چاکردنی کۆمپیوتەر دانرا کە ئێستاش هەیە لە چەندین بەشیکە ئەم بەشە کە دانرا کە من سەیری زانستەکەم کرد هەر خۆمان ئێمە وەکو مامۆستاکان لەگەڵ سەرپەرشتیاری کۆمپیوتەرە مەنهەجی زانستەکەی هەرسێ قۆناغەکەمان گۆڕی چکە ئەو زانستی کە دانرا بوو هیچ پەیوەندی بە کۆمپیوتەرەوە نەبوو ئەنجا ئەمەش کە ئێمە کردمان بەڕاستی تەبەن تۆ خۆت کۆمپیوتەر بینوسیت و تایپی کەیت و ئەمانە بێ یەکێکە بێ هاوکارت کات تا کردمان بەڕاستی زۆری ویست ئەی لە مەنهەجە یعنی هەنێکیان ناڵم پەیوەندی بۆ وەزارەت و هەنێک جایش خۆشمان ئێستا بۆ نمونە وەرشەی کە پێشتر باسم کرد ئەبوایە بکرایە یعنی هیچ شتێکی وانە بە خوێندنگایەکی پیشەی وەرشەیش هەبێ یعنی وەرشەکە زۆر گرنگە هەر لە بواری پسپۆرەکەی خۆیان بەڵام بەداخەوە ئەوەش هەر نەکرا. بەڵێ مامۆستا یەکێکی دیکە لە خاڵەکان لە گرفتەکانی بەردەم خوێندنی پیشەیی ئەو پرۆگرامانەیە کە کۆنە دەکرێت بڵێ لە ئێستادا لە بازاری کار ڕەنگە بەو جۆرەی کە لەگەڵ و بەرەو پێشچوونانی ئیستا هەیە ئەم منهجانە کە دەخوێندرێت کاری پێ نەکرێت لێرە ئەم ئەمە گرفتەکە چۆن زەختتر دەکاتەوە دەکرێت بڵێ ئەو خوێنکارانی کە لە ئیستا لە پیشەی دەخوێنن بەشێکیشیان لە دوا دەرچوون هەلی کاریان ئەسڵەن هەر دەست نەکەوێت بە هۆکاری کۆنی پرۆگرامەکانی خوێندن. ئەوە یەکێکە لە هەرە هۆکارە سەرەکیەکان کە بەڕێزت ئیشارەتی پێدا ئێستا بۆ نمونە بۆچی لە زوربەی وڵاتانی دنیا هەر لە بەڕیتانیا لە سا 74 مەسەن ئەچنە بەشی پیشەکان پیشەکان هەر ئەوە نین ئەم بەشان هەیە دەیان بەش و سەدان بەش هەیە بەڕاستی بۆچی لەبەری ئەوان دوو شانسی ئیشکردنیان هەیە ینی هەم شانسیان لە حکومت هەم شانسێکیان لە بازار ئێمە ئەمانە وەکو شاگردوان کەینە لایەن بە فێری پیشەیەکیانەکەین بەڕاستی لای ئێمە وەکو پێم وتی کە مەنهەجەکە ئەمەنگە کۆنە توانای ئەوەی نییە ئێستا ئێمە زۆر مەنهەجەیە وەکو مەکتەبەکەی خۆم کە ئێمە ئامادەی پیشەیی زانستی کۆمپیوتەر کۆمەڵە مەنهەجمان دان داناوە کە ینی ئیزافەتن بۆ مەنهەجی خۆمان ئەوە ئەخوێنین چکە زانین کە بازار ئەوەی پێویستە بۆ نمونە شەبەکات ئێمە دامان ناوە کە خوێندکار شەبەکات بخوێنێت چکە توانای لە بازار ئیسفادەی لێکا یاخود دیزاین یعنی هەنێ بەشەیە بەڕاستی پێویستە هەر لە پیشەیەکان لابرێ هەنێکیش ئەبێ زیا کرێ وەکو پێشم وتی ئێستا مەسەن من وەختی خۆی بیری من لە بازرگانیەکان بەشی ئارشگا ئارشگا کراوە مەسەن هی ساڵۆن بووە ئەمرەکەشی دەچوو نەکرا. هەر ئامادەی بازرگانی کچان ویستی ئەوە بکە ئاگام لێ بۆ ئەوە کە ئەمرەکەشی دەچوو لە وەزارەتەوە ینی بەڕاستی جێبەجێ نەکرا یعنی ئێمە زۆر پێویستە ئەو بەشانە بەشی تازە دابنین ینی بەشێ دانین کە بازار پێویستی پێ بێت ئەو کێشانەمان ئێمە هەیە بەڕاستی اینجا دوای مەنهەجەکان کە بەو شێوەی بە خوێندکاریش بەڕاستی ینی کەم ڕۆکاتەوە شوێنە چکە زانێت کە لە دوا ڕۆژە مەسەنە و ناتوانێت ئیشە لە دەرەوە بکە ئێمە بێ هەوڵ بین ئەو مەنهەجانی کە دانراوە دایمی خۆ گۆڕانکاری تیا بکەین بە پێی بازاڕ چونکە گۆڕانکاری تیا نەکەین دوا ئەکەوێت بەم شێوەیەکی کە ئێستا هەیە بەڕاستی ئێمە ئەبێ هەموو هەوڵێکمان بین چ وەزارەت چ مامۆستا بەڕێزەکانی خۆیان جا پێشتریش دەرماڵە هەبوو بە خوێندکارانی پیشەیی ئەوە شەر وەستاوە بەڕاستی ئێمە بیرمانە ساڵێکی کەش بە هەمان شێوە کۆمەڵی خوێندکارمان نات بۆ دەرەوەی وڵات ئەمەش وای لێکرد کە خوێندکار زیاتر ڕووبکاتە خوێندکە پیشەیەکان ئێمە یانی ئەهانات یانی ساڵانە بڵێن دە خوێندکارە چوو بۆ دەرەوەی وڵات لێ خوێن و هاتەوە بە هەمان شێوە بۆ خوێندگایی خۆی کە تیا بوو دا ئەمە داش ئەمەجرا ئەوە بەڕاستی بەس بە بۆی قەیرانی ئابووری و ئەوە وەستا لەبەرەوە زۆر زەرورە ئەوە بکرێ و هەروەها بەڕێوەبەریتێکی گشتی پیشەیەکان هەبێت کە جاران ئەمە هەبوو بەڕاستی کۆن ئەگەر بەڕ بۆی ئەمە یانی تێکەڵ نەچکە پیشەی جیاوازە ئەی تۆ گەر بتێ گۆڕانکاری لە خوێند نابکەی بێ سەرەتا لە پیشەی و دەست پێ بکەی بڕوا بکە گەر هەج وڵاتێک کە بەرگەی گەماروی ئابووری گرت ینی ئەنێ بڵین بەرگەی هینی گرت ینی قەیرانی ئابووری گرت ئەو ئەو دڵنیا بە کە خوێنی پیشەی بەهێزە چکە لە دەرەوە پیشەیە بۆ خۆی کە دروستیە بەڵێ مامۆستا چەند مانگی ڕابردوو لە وەزارەتی پەروەردەوە هەر لە با بڵێن پەروەردەی سلێمانیشەوە بەڵێنی ئەوە درا کە کار لەسەر بەرەو پێشبردنی خوێندنە پیشەییەکان بکرێت. هەوڵ دراوە ئەو پەیوەندیە دروست بکرێت ئەمەی کە با بڵێین پەروەردەش نیەتی چاککردنی خوێندنە پیشەییەکانیە ئەمە هەنگاوێکی باشتر بێت ئەم گرفتانەی کە ئێستا باس دەکرێت ئەو پرۆژانەی کە پێشتر کاری لەسەر کرا و نەچۆتە بواری جێبەجێکردنەوە جارێکی دیکە زیندوو بکرێتەوە و هەوڵ بێت بۆ کارکردن؟ وەڵای ماوەی لەو پێشانی هەنگاوێکە بوو بۆی خوێندگە پیشەکان ئەنی بێنە دەستی کەرتی تایبەت ئەنی بێ بە پارە ئێ ئەمەش خۆی ڕاستە گۆڕانکاری ئەکرا لە مەنهەجایش مقابلەوەی کەوازام 200 و چەند 150 دوێنمە چەند دوێنمی بن بە کۆمپانیایەکی ئەهلی ئەیش بێت مەسەن بڵین نوازم نزیکەی 50 میلیۆن دلار وەکی خۆم لە کۆبوونەوەکە بووم کە عەلاساس خوێندنێکی پیشەیی متەتەوە دروست کا بەڵام بە پارە ئێ ئەمە خۆی بە پارە خۆ دەزانی خوێندنی پیشەیی ئێمە پارە جاران حکومت ئێستا ئێمە پارەشیان ئێستین ئەوە قورسە بەڕاستی ڕاستە بە قسە ئەکرێت بەڵام بە کردار ئێمە بەڕاستی شتێ نابینین حکومت چ وەکو سەرۆکی حکومت چ جێگری سەرۆکی حکومت بەڕاستی زۆر گرنگی ئەیات من ئاگادارم کە بە خوێنی پیشەیی چکەدان کە خوێنی پیشەیی چەند گرنگە بەڵام بەڕاستی شتێکی وای مە نابینین وەکو باشە ئەگەر بکرێ بە پارە تەنها لە بەرامبەر گۆڕینی مەنهەجەکانەوە خوێندنی پیشەیی دەکرێ بە پارە یاخود لە ڕووی دانانی وەرشە و کوالێتی و تەواوی ئەو پێداویستیانەی کە بۆ خوێندکارێکی پیشەیی پێویستە دیسان کاری لەسەر دەکرێت؟ لە هەموو بوار وەکو ئەوەی کە ئێمە دانیشتینە کۆبوون قسەمان لەگەڵا کرد نەی هەموو لە بوارەکانە خۆیان بینایەکی متەتەورەکەن پەیوەندیەکەن مەسەن لە کۆمەڵە کەسانی کەیان لە دەروەی وڵات بەڵام کە کرا بە پارە تۆزێ ئەوە ئێمە کێشەی ئێمە لەوە بۆ مدیرەکان و سەرپەرشتیارە بەڕێزەکان بەڕاستی لەو کەینەیە ئەو خاڵەمان کە ئێمە بەدڵ نەبوو بۆ بکرێ بە پارە بۆ خوێندکاری عین بە پارە بخوێنێ ئەو خاڵە لای ئێمە هین بوو بەڵێ ئەو هەنگاوە کرا لەلایەنی کێ لە کۆمپانیەکان نییەوە بەڕاستی بەڵام ئەوە وەکو مدیر و بەڕێوبەرەکان و سەرپەرشتیارەکان کە کۆبوونەوە کرا ڕەزامەند نەبوون لەسەرەوەی کە بە پارە بێ بۆ خوێندکار ینی تۆ خوێندکار ئێمە پارەمان ئێستا پارەی لێ بسەنین تۆزێەوە بەڕاستی ئێمە بۆ وا بکەین کە خەڵک ڕوو بکاتە خوێندنی پیشەیی کە بوو بە پارە کەم خەڵک ڕووی تێکات ئەو ئێستا ینی بێ پارەیە وەکو کەم جا دوای ما بێتە هۆی ئەوەی کە زەخت لەسەر زانکۆکانیش کەم بێتەوە گە تۆ خوێندنی پیشەی دانا بەڕاستی ئەنی وای لێ کەمتر خەڵگەچێتە ئەوی کە ئێستا ئەم زەختی کە هەیە لەسەر ئەەکان ئەنی تۆ بێ ئێستا بۆ نوێ بەشە کۆمەڵایەتەکان کە تەخەروجیان کردو خەڵکی ئەمە کە ڕووە کاتەوێ من نەزانام زیاتر لە 5 ساڵە بەشێکی پیشەی وەکو بۆ نمونە وەکو کۆمەڵایەتەکان وەکو مێژوو کەسیان تەعین نابن چکە پێویستی پێ نییە نە مەکتەبەکان پێویستی پێێتی نە بازاڕ لەبەرئەوە تۆ گرنگی بە خوێندنی پیشەیی بی مەسەن زانکۆکانیش بە هەمان شێوە ئەتوانن کەمتر خەڵک ڕویان تێکا و توان بە شێوازی کە زیاتر بەرەو پێشەوەی بەرن نەک تۆ هەر دروستی کەی بۆی نەزانی بازاڕ چەنگی پێویستە. بەڵێ مامۆستا جگە لە با بڵێین خراپی پرۆگرامەکانی خوێندن جگە لەوەی کە نەبوونی وەرشەیەک بۆ ڕاهێنانی خوێندکاران گرفتەکانی دیکەی بەردەم ئەم خوێندنی پیشەیی چییە؟ یەکێ لە گرفتەکانی کە مەسەن خولە بۆ مامۆستاکان ئێمە پێویستە ئەو مامۆستای پیشەیش بەردەوام خول ببینێت چکە بۆی کە ئەو شتە تازەکان وەرگێ بۆی بزانن چکە خوێنی پیشەیی جیاوازە لە خوێنی ئەکادیمی ئەبێ بەو شێوازە بێ کە کە پیشەیەکان چێت ئەو بینایی ئەو بینایی کە ئێستا هەیە بیناکانمان بەڕاستی کۆنە ئێستا ئێمە مەسەن خوێنی پیشەیی بێت تا سەعات دوو دەوام کە ئێستا بۆ نمونە ئەو خوێندگایی من لە مەکتەبێکی کارانی دوو مەکتەبی پیشەیی بەیەکەوەین. ئەمە یەکێکە لەو لەو کێشانی کامان ینی مەسەن بیناکانیشمان بینایەکی وانین کە بتوانین کۆمەڵی وەشی گەوری تیا بکەین بۆی بتوانێت خوێنکار مەسەن کاری خۆی تیا بکە و بەرەو پێشەوە بڕات. باشە مامۆستا یەکێک لەو هەنگاوانەی خوێندنی پیشەیی هەروەکو بەڕێزیشتان باستان کرد ئەوەیە کە خوێندکار لە خوێندنی پیشەیی زیاتر هەلی کاری دەست دەکەوێت ئاسانتر هەلی کاری دەست دەکەوێت بەڵام ئێستا دەرچووەکانی خوێندنی پیشەی بەڕاستی گرفتی دەستکەوتنی هەلی کاریان هەیە ڕاستە بە دیاریکراوی ئەم گرفتە بۆچی دەگەڕێتەوە؟ ئێم گرفتە وەکو پێشتر باسمان کرد بەستەر یەکەم پەیوەندی بە بەو پرۆگرامی خوێندنانەوە چکە پرۆگرامەکان زۆر کۆنن تۆ بێ پرۆگرامێکی پێ بڵی کە بزانی با ئێستا ئەم بەرنامجەکان هەموو بەرنامجی کلاسیکە بێزارکەرەکان کە خوێندکار خۆی لێ بێزارە بەڕاستی ئەبێ تۆ بەرنامجێ دانی دەیم خۆ بەرنامە لە گۆڕانکاریشا بێت تۆ نە کتێبێکی داناوە هی ساڵی هەفتاکانە ئێستا خۆ دەزانی گۆڕانکاری لە پێش جا دوای بازار چی پێویستە بازار ئێمە ئەبێ ئیم ساڵ بزانین چی پێویستە بۆ دە ساڵیکە چیمان پێویستە بەپێی بازار کە پێویستی بیتر بەرە بەرە خۆی خوێندکار مەسەن ڕووی زیاتر تێکا و ئیشی زیاتر دەستەکەی ئێمە ئەمانی کە دروستیان دەکەین بۆ بازار دروستیان دەکەین نەک بۆی کە ئەین بین ئەم ئێستا ئێمە لە بواری IT یا هەوڵین ئەو زانیارانی کە بزانین چ بەرنامجێکی تازە پێویستە ئێمە بیخەینە ناو مەنهەجەوە دایمە خۆ ئەوەشمان کردووە گۆڕانکاریمان کردووە گەر وەزارەتیش هاوکاریمان نەکردبێ ئێمە لە ناو خوێندگاکەی خۆمانە کردوومانە بە کردار ئێستا ئەمە بەڕاستی لە کاتێکە کە لە کاتی وەرگرتنی خوێندکارە لە هەموو خوێندگە پیشەیەکانی کە زیاتر ڕۆکەنە لای ئێمە بۆچی لەبەر ئەو هۆکارانەیە لەبەر ئێمە زۆر گرنگیمان ناوە بە پرۆگرامی تازە پرۆگرامێک ئێمە ئیزافەتن بۆ مەنهەجی کە هەیە ئێمە لەبەرەوەی کە دایرەکان کاتێکی زۆری هەیە دەستی تازە ئەڵێنەوە بە خوێندکارەکان هەوڵین بزانین ئەو پرۆگرامە تازانە چییە و بالفعل لایەن خوێندکارەکانەوە هەم پێیان خۆشە هەم ئەبێتە هۆی ئەوەی کە بتوانێت لە دواڕۆژەوە ئێمە نمونەشمان زۆرە ئەو خوێندکارانی ئێمە ئێستا بڕۆ لە بازاڕ هەیانە دوکانیان هەیە هەیانە لە کۆمپانیاکان ئیشیان باشە کردووە بەڵێ. مامۆستا وەکو باست کرد کە لەسەر ئەرکی خۆتان پرۆگرامی تازە وەکو چاودێری کامێرە و بەشێکی دیکە لە خوێندنی پیشەی زانستی کۆمپیوتەر جێگیر کرا و لە ئێستادا خوێندرێت کە ئەمە وەکو مەنهەج نییە دەکرێ بڵێ خوێندنگە پیشەیەکانی تریش بتوانن لەسەر ئەرکی خۆیان بەم کارە هەستن یان ئەمە بەڕاستی دەکرێ بڵێ ئەرکی پەروەردە و لایەنی پەیوەندیدارە؟ خۆی ئەمە ئەرکی وەزارەتی پەروەردەیە بە دەرەجە یەکەم بەڵام ئێمە کێشەی کەمان نیە هەر وا بیرم کەوت ئێستا بۆ نمونە ئێمە عیدی سەناعین هەر ناکرێت سا خۆی بە هەر عیدی پیشەیی بین ئێمە بەڵام بەشەکە جیا بێتەوە چکێ ساگە من بەشی تەکنەلۆژیای زانیاری بکەمەوە ئەتوان بەشی بۆ نمونە مەسەنی دووەر بکەمەوە بۆ نمونە بەشی database کەمەوە یعنی بێ بێ بەشێکی سەربەخۆ کە بوو بە بەشێکی سەربەخۆ زانی زەمەن زەمەنی پسپۆڕیە یعنی کە کرایە بوو بە یعنی یەکێ لەوانە کە تۆ جیاو کردەوە بەشەکان لەبەرو یعنی لەگەڵ سەناعەکانی کە ئێمە یعنی جیاوازیمان هەیە یعنی جیاوازیمان هەیە لە شێوازی وانەکان و ئەو وانانی ئێمە جیاوازن لەگەڵ بەشی میکانیک و بەشەکانی کە لەبەرەوە پێویستە یعنی من مەسەن جیا ئێستا وەختی خۆی ئێمە کە ئامادەی پیشەی زانستی کۆمپیوتەر کرایە وایە تاکە تاکە ئامادەی بوایە و بۆ چەند بەشێکمان لە بکردایەوە نەک لە ناو سەنعەکانە بەشی چاکردنی کۆمپیوتەر کرایەوە ئەوە بۆ ئێمە بەڕاستی گرفتێ دروست بوو نەمانتوانی زیاتر پێشی خەین چونکە گەر ئێمە ئەگەر هەر بە تەنیا بووینایە چەند بەشی کەمان نەکردەوە پسپۆڕەکەمان زیاترە بوو تۆ نەک تێکەڵاوێکی لەگەڵ سەناعە. بەڵێ بەهیوای چارەسەرکردنی تەواوی گرفتەکان زۆر سپاس بۆ ڕوونکردنەوەکان مامۆستا سپاس بۆ بەڕێز مامۆستا محەممەد ئەبوبەکر نووسەر و بەڕێوبەری ئامادەیی پیشەسازی زانستی کۆمپیوتەر سپاس بۆ بەڕێزتان کە بێ میوانی بەیانی کوردستان نیوز بوون.